نوی حوزەیرانی ساڵی ڕابردوو چەکدارانی داعش شاری مووسڵیان کۆنترۆڵ کردوو. سوپا و هێزە ئەمنیەکانی عێراق بەبێ بەرگریەکی ئەوتۆ لەو شارە کشانەوە و ڕووبەڕووی شکستێکی گەورە بوونەوە. بۆ ڕۆژی دواتر واتە دەی حوزەیران چەکدارانی داعش قەزای حەویجە و ناحیێ و گوندەکانی ئەو قەزایەیان کۆنترۆڵ کردوو. داعش مەترسی گەورەی لەسەر شاری کەرکووک دروست کرد. هەر بۆیە دەست بەجێ هێزەکانی پێشمەرگەی کوردستان جوڵێنران بەرەو کەرکووک و بوون بە قەڵغانی پاراستنی کەرکووک و لەو پێناوەشدا پێشمەرگە سەدان شەهیدی بەخشیوە. هەر بۆیە هاوڵاتیانی شاری کەرکووک ڕۆڵی هێزەکانی پێشمەرگە بەرز دەنرخێن و داوای مانەوەیان دەکەن. ئەو ڕۆڵەی کە پێشمەرگە لە شاری کەرکووک بینێتی بە تایبەتی شاری کەرکووک، یعنی چونکە جیاوازیەک لەگە شارەکان تری کوردستان، یعنی بەڕاستی وەسف ناکرێ. ئەگەر پێشمەرگە نەبووایە بە دڵنیاییەوە ئێمە شوەکو شارەکان تری جنوبی عێراقمان لێ ئەهات و قەت نابێ، یعنی ئەوەی کە پێشمەرگە بۆ شاری کەرکووک کردێتی قەت خەڵکی کەرکووک نابێ لە بیری بکاتن بە هەموو پێکاتەکانەوە. لە سایەی هێزی پێشمەرگەوە کەرکووکە ئارامی تیایە و خۆشگوزارانی تیایە و ئێمەش دەتوانین ئیشی خۆمان بکەین و شارەکەش ئارامە و زۆر باشە و پێشمان خۆشە هەر لێرە بمینێن. بەڕاستی هێزی پێشمەرگە توانیوێتی تەواوی کۆنترۆڵی نەک ناوچە کوردستانەکە، ناوچە عەرەبەکانیش بکە، دیفاع لەسەر عەرەبەکانیشەکە، هەر پێشمەرگەیە دیفاع لەسەر ئەم ملەتاکە. من وەکو کوردێکی شاری کەرکووک زۆر پێویستە پێشمەرگە ببینێتەوە. بە هیچ شێوەی ئێمە قبول ناکەین پێشمەرگە لە کەرکووک دەرچێت. بەڕاستی لەو ڕۆژەی کەوە پێشمەرگە و سنوورانی کەرکووکە پارێزێت، یعنی نەک من هەموو خەڵکی کەرکووک حەس بە ئارامێکی زۆرەکەن تا ڕادەیە مەشاکل نەماوە، تەقینە وشت نەماوە. ئەتوانین بڵین زۆر باش بۆ وەزاکە لە خوا بەزیێت. هەروەک هاوڵاتیانی کەرکووک داوای باشترکردنی بار و گوزەرانی پێشمەرگە دەکەن بە تایبەتی زیادکردنی مووچەکانیان. وەزعی گوزەرانی هێزی پێشمەرگە بەڕاستی وەزعیان زۆر زۆر خراپە. پێویستەکە بە دواتچوونی پێ بکەن کە چارەسەرێ بکەن بۆ ئەو مووچەکەیان زۆر زۆر کەمە و شایستەی مووچەیەکی زیاترن لەبەر ئەوەی ئەوانجیانی خۆیان بەخست کردووە بۆ شاری کەرکووک و بۆ هەموو ناوچە داوڕەوانەکە. داوام لە حکوومەتی هەری ئەمە گرنگی بە پێشمەرگە بکدا نەکو پێشمەرگە پشتگوێ بخەن، چونکە پێشمەرگە هەموو شتێکە بۆ ئێمە چاویەکە بەیەکەی پێشمەرگە ماچەکەم. داوا لە هەموو ئەو کەسانە ئەکەم سەردانی ماڵە پێشمەرگە بکەن، یارمەتی هەموو پێشمەرگەکانیش بدەن، چونکە پێشمەرگە بەڕاستی زۆر زۆر پیرۆز و ئازیزە لە ئێمە. جێگەی باسە بەپێی هەندێ زانیاری نافەرمی لەو کاتەوەی داعش قەزای حەویجەی داگیر کردووە زیاتر لە 20 جار هێرشی کردوتە سەر سەنگەرەکانی پێشمەرگە بە مەبەستی داگیرکردنی شاری کەرکووک. بەڵام هەموو جارەکان لەلایەن هێزەکانی پێشمەرگەوە تێکشکێنراون و دووچاری شکستی گەورە بوونەتەوە. هەوار محەممەد، کەناڵی ڕێگا، کەرکووک.